و لە فەرموودەیەکی ترا رسول الله صلی الله علیه وسلم باسی هۆکاری زەلیلی مسلمانان ئەکا بە عام بەهۆی چیەوەیە؟ ئەفەرمێ تتكالب عليكم الأمم كما تتكالب الأكلة على قصعتها، ئوممەتەکان هەموویان لەسەرتان کۆبنەوە هەر وەکو چۆن کۆمەڵی خەڵکی برسی کۆبنەوە لەسەر سینیەک خواردن، ئیتر چۆن دەسی بۆ بن، چۆن ئەیخۆن، چۆن هەڵپەی بۆکەن، چۆن تەواویەکەن، هیچی ناهێڵنەوە. ئەفەرمێ سەحابەکان فەرمیان ئەمن قلة یا رسول الله يومئذ، ئایا بەهۆی ئەوەی کەمین ئاوا ئومەتانە هەمویان تێمان بەرە بن و هەر یەکەو لە لایەکەوە بەشی خۆیمان لێبە؟ خۆگەر تەماشا بکەن ئەم شەرقی ئەوسەتە کە چەقی دەسەڵاتی مسلمانان بووە بە درێژایی مێژوو، ئێستا بەدەستی دوژمنەکانی ئیسلامەوە. هەمووی شەریکاتی نەوتی لێرێ و هەمووی بانقی ڕیبەوی لێرەیە و هەمووی ئیستیخباراتی لێرەیە و هەمووی چەقی قورسایی خۆی و قەواعیدی عەسکەری خۆی لێرە داناوە. بۆ ئەوە سینیەکەیە، قەسعەکەیە، ئەوە ئەوانیش بخۆرەکانن بە هەموو شێوەیە خێر و بێر و هەموو شتێکی ئەم وڵاتە بەخۆیان ئەبەن. تەنانەت دینیشیان لە خەڵک بردووە، تەنانەت ڕەوشت و ئەخلاقیشیان لێ بردووە، تەنانەت ئینسانیتیشیان لێ سەندۆتەوە. جا سەحابەکان ئەفەرموون باشە بەهۆی کەمیەوە وامان لێ؟ نەوەڵا فەرمووی زۆرن ئێوە، بەڵام چۆنن؟ ولكنكم كغثاء السيل، وەکو کەفی سەر دەریان، نەک کەفی سەر دەریاش، سەیل ئاوێک کە ئەڕوا کەف و چڵک و پیسی کۆ کردوتەوە لەگەڵ خۆی، یعنی ئێوە ئاوەکە خۆی نین، چڵک و پیسین، کەفن، هەر بەناو مسلمان کەمیش نین، زۆرن، 2 ملیار و ئەوەندە کەسن. جا بۆیە لە مەکە بووین، زۆر قەرەباڵغ بوو، برایەکمان لەگەڵا بوو، ئەم هەموو مسلمانە هەیە، وتم هێشتا چی دیوە لە وەرزی حەجاوەرە سێ ئەوەندەی لێ، 10 ئەوەندەی لێ. تم بەڵام بەخوا قەسەم هەتا ئاوا بین، 100 ئەمەنەی کەش بین، هیچمان پێ ناکرێ. ئەم حەدیثە پێمانەڵێ ئاوا زاڵە بن لەسەرمان هەتا ئاوا کەفی دەریا بین، ئەو کەفی دەریاکەی تر. ئەفەرمێ رسول الله صلى الله عليه وسلم کە لێ پرسن بۆ وەکو کەفی دەریاین، ئەفەرمێ تنتزع المهابة من قلوب أعدائكم ويجعل في قلوبكم الوهن. فەرمێ ئێوە هەیبەتتان لە دڵی دوژمنەکانتانە نامێنێ. بۆچی؟ لەبەر دوای ئەوانەکەوین. جاران ئەوان دوای ئێمە کەوتن، لە سەردەمی زێڕینی مسلمانانە ئەوان چاویان لە ئێمە کرد و دوای ئێمە کەوتن. بەڵام ئێسێمە تەقلیدی یاریزانەکان و ئەکتەرەکان و گۆرانی بێژەکان و لەشفرۆشەکان و مۆدێلستەکانی ئەوانەکەینەوە، بۆیە هەیبەتمان نەماوە لە دڵیانە، هەر بە هیچمان نازان. ئەڵێ کابرا کۆیلەمانە بە شوێنمان کەوتووە، تەقلیدمانەکە، ئامادەیە هەرچی ماڵ و سەرو سامانی خۆیەتی بیکاتە دەستمانەوە بۆی بلیتێ ببڕێ لە گۆرانیەک و مەنەسەیەکی ڕەقس و سەمامانە بەشدار بێ، بێتە مەلعەبێکمان و سەیری یاریەکمان بکە. لەوە زەلیلی زیاتر چی؟ پارە و سەرۆت سامانی خۆی خاتە دەستمانەوە، ژیانی خۆی، شەرەفی خۆی، ناموسی خۆی خات دەستمانەوە، بەس بۆی بێ شتانە بکایتر مەهابەتی چیت هەبێ لێی؟ بۆیە فەرمێ مەهابەت و هەیبەتتان نامێنێ لە دڵی دوژمنەکانتانە. ئەی خۆتان چیتان لێ؟ يجعل في قلوبكم الوهن. لێ پرسن وهن چیای رسول الله صلى الله عليه وسلم؟ حب الدنيا وكراهية الموت، خۆشویستنی دنیا و ڕق لێبوونەوە لە مردن. یەعنی ئێوە زوهد لە دەسێن، زوهد دنیا نەویستنە، تۆ بە عەکسەوە چیەکەوێتە دڵەوە؟ حب الدنيا، خۆشەویستی دنیا و ڕق لێبوونەوە لە مردن. چونکە بەڕاستی گەر تۆ ئیماندار بی، ان الله اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنة. تۆ چی کردووە؟ بەهشت فرۆشتووە بەم دنیاە. ئەگەم دنیاە دفرۆشی بە بەهشت، کە ئاواش بی هەر زەلیلە بی، هەر لە ژێرەوە بی و هەر سوکیشە بی. جا کەفی دەریا کۆمەڵە تایبەتمەندی زۆر قێزەوە نییە، یەکێ لەوانە فشەڵە، زەخماوە، کەچی هیچ نییە، بای با بە ئاسمانە، شەپۆلەکان یاری پێەکەن، فڕێن لە توپەتیەکەن. باشە ئێستا هەر ڕێگاواین، هەر شەپۆلێک و هەر بایەگیە لە هەر جێگایەکە مسلمانانە بن بە چەند بەشێکەوە، پارچە پارچە بن و هەر یەکەوە بەلایەکە هەڵەدرێ و فڕێدرێ. لەو بینایە ئەگەر کەسانێکیش هەبن حەق بن، ضایع بن لە ناو ئەوانە، وەکو چۆن ئەبەو شێوە.